هەموومان ڕۆژانە پێویستمان بە بڕێکی باش و دیاریکراو لە خۆراکە، جا ئەو خۆراکە چەنێک quality شی باش بێ ئەوە گرنگە کە تۆ لە پرۆسەی ئامادەکردنی ئەم خواردنە هەتاکۆ خواردنە خۆی و دواتر هەڵگرتنەوەی هەمووی بەڕێگایەکی سەلامەت بێت، چونکە خواردن پەیوەندی بە سەلامەتی و تەندروستی گشتی مرۆڤەوە هەیە و ڕێگریش دەکا لە گواستنەوەی ئەو نەخۆشە گوازراوانەی کە ڕەنگە لە خواردنەکانا هەبێ، بۆیە بێت زۆر ئاگاداری جۆری ئەو خواردنانە بین، ئەو بڕەی خواردنە بین و هەڵگرتن و شێوازەکانی ئامادەکردنی خواردن بین، چونکە ئەمانە هەمووی کاریگەری ئەکاتە سەر ئەو خواردنەی کە ئەیخۆین و لەگەڵیشدا دواجار تەندروستی خۆمان کە ئەگەر ڕەنگە پەیڕەوی نەکەین ئەوە کێشەی زۆر زۆرمان بۆ دروست بێتەوە. هەندێک جاریش هەندێک هەڵەی باو هەیە لەناو خەڵکدا کە وا دەکات ئەم لایەنە تەندروستیە فەرامۆش بکەن و بێتە هۆکارێک بۆ زۆرێک لەو نەخۆشیانەی کە ئەمڕۆ مرۆڤ پێوی دەناڵێنێ. ئەمە بابەتێکی گرنگە هەوڵدەدەین لە تەوەرەی ئەمڕۆماندا باسی بکەین. وەێ بابەتێکی زۆر زۆر گرنگە، بە تایبەتی تۆ گاماژت پێکرد لە وەرزی هاویندا، لە وەرزی هاویندا ینی زیاتر خۆراکەکان تێک تێکەچێت، بەسەرەچێت، بۆیە بزانین لەم وەرزەدا لە کاتی گەرمادا چۆن مامەڵە لەگەڵ هەموو ئەو خۆراکانە بکەین کە ئێمە ڕۆژانە بەکاری ئەهێنین، چ ئەوانەی بۆ نمونە لە چێشتخانەکاندا هەن، چ لە بەفر هەڵگر و یاخود هەر خۆراکێک کە هەڵی دەگرین. وەک باسیشمان کرد پێشتر، بە تایبەت لەم وەرزەدا وردە وردە تەماتە و بامیە و زۆر شتی دیکە هەڵەگرین بۆ کاتێکی دیکە کە وەرزی نییە بەکاری ئەهێنین و ئەمەش پێویستە چۆن مامەڵەی لەگەڵا بکەین، چۆن وا بکەین کە بەس خراپ نەبێت و بە شێوازێکی تەندروست بەکاری بێنین. لە هەمووشی گرنگتر بەکارهێنانی ئەو قاپ و قاچاخەش بۆ خۆی کارگەی لەسەر سەلامەتی خۆراکەی. ڕاستە کاک دانیار، زۆر جاریش لە تۆڕە کۆمەڵاتیەکان هەندێ بابەت بڵاو بێتەوە کە بنەمایەکی زانستی نییە لە ناو خەڵکا ئەڕوا، ڕەنگە ئەم هەڵانە دووبارە بکەنەوە. ئەو ئەمەش کاریگەری دواجار لەسەر هەڵگرتن و سەلامەتی ئەو خۆراکە هەبێت کە ئێمە ڕۆژانە بەکاری دەهێنین و دەیخۆین. بۆیە هەندێک بابەت هەیە بەڕاستی گرنگە بەدوایە بچین و بزانین تا چەندێک کاریگەری لەسەر لایەنی تەندروستی جەستەییمان دروست دەکا. بێگومان ئەمە و چەندین بابەتی تر لەگەڵ میوانەکەمان باس دەکەین کە کاریگەریەکی زۆر لەسەر لایەنی تەندروستیمان جێدەهێڵێ. بە میوانداری بەڕێز دکتۆر کامەران قەرەداغی پسپۆڕی سەلامەتی خۆراک گفتوگۆی ئەم بابەتە ئەکەین. کاک تۆر بەخێر بێی، سپاس بۆ ئامادەبوونت لەگەڵمان. سڵاتان لێ بێ و بەیانتان باش، بەیانی ئێوە و بینەری ئازیزیش شاد بێت. سەلامەت یاخوا دکتۆر گیان. دکتۆر سەلامەتی خۆراک تا چەندێک گرنگە و ئێستا کە وەرزی هاوینە تایبەتمەندی ئەم وەرزە چییە لە سەلامەتی و جۆری ئەو خۆراکانەی کە ئێمە ئەیخۆین؟ بەڵێ خۆی کە باسی سەلامەتی خۆراک ئەکەین بە واتای سەلامەتی جەستەیەت یان لاشەی مرۆڤ و لە بە تایبەتیش لە هەندێک وەرزا ئێمە ئەبێ زیاتر گرنگی بین بە سەلامەتی خۆراک، وەکو بەڕێزتان ئاماژەتان پێیا لە یەک لەو وەرزانە وەرزی هاوینە. تەبەن لەم وەرزە خەڵک زیاتر دەرچوونی هەیە و زیاتر خۆراکی دەرەوە بەکارهێنێت. ئەم خۆراکە تەبان کە بەکارهێنرێت لە هاوینە بۆچی ئەڵێین کێشە دروست دەکات بۆ سەلامەتی خۆراک و بۆ تەندروستی؟ یەک لەوانە میکرۆب بە تایبەتیش بەکتریا، ئمجا دوایەوە ڤایرەس و کەڕوو، ئەمانە کۆمەڵی میکرۆبی زیان بەخشن، لە هاوینە گەشەیان زیاتر ئەبێت. خێراشە گەشەکردنیان. گەشەیان خێراتر ئەبێت، بۆچی؟ لەبەرئەوەی بەکتریا لە پلەی 5 بۆ 60 پلەی سیلیزی یان پلەی سەدیا گەشەیان خێراتر ئەبێت، چۆن ئێمە باسی هەندێک خۆراک یان هەندێک بابەت دەکەین ئەڵێن ئەمە فەسڵێتی یان وەرزێتی، بەکتریاش هاوین وەرزێتی بەڕاستەکەی، لەبەرئەوە بەکتریا زیاتر وتمان لە هاوینە گەشە ئەکات و ئەبێ زیاتر ئاگاداری خۆراکانمان بین لەو وەرزەیا. بێگومان لە وەرزی هاویندا ینی زیاتر تەرکیز دەخرێتە سەر ئەو خۆراکانی کە لە بەفر هەڵگر و ئەوانە دواتر یەینە سەر باسیەوە، بەڵام زۆرێک لە خۆراکی دیکە هەن لە کەوانتەر و لە چێشتخانەکاندا هەن، زۆر جار ئەم چێشتخانەیە لەوانەیە گەرم بێ، بە تایبەتی تر ئەم خێزانە بەڕێزە لەوانەیە گەشتێ بکەن بچنە شوێنێک، تا چەند ئەم گەرمایە کاریگەری خاتە سەر هەر شتێکی وشکە لە نێو ئەو شوێنانە دابێت، چ برنج بێت چ هەر بابەتێکی دیکەی خۆراکی بێ. بەڵێ خۆی تۆ بڵێن مەبەستت لەوەیە کە لە کاتی گەشتکردنە یان لە ماڵەوە؟ بەڵێ لە ماڵەوە. لە ماڵەوە تەبعەن وتمان خۆراک ئێمە ئەبێ کە ئەیکڕین و ئەیبەینە ماڵەوە. ئەبێت لە پلەیەکی گەرمی وادا دایبنین کە کێشەمان بۆ دروست نەکات و میکرۆب تیا گەشە نەکا. یەکێک لەو بابەتانە بڵێن خۆراک ئێمە کە باسی بەکتریا ئەکەین بەکتریا پێویستی بە چەند شتێکە بۆی گەشە بکە یەک لەوانە خۆراکە بە تایبەتیش پرۆتین و پێویستی بە پلەیەکی گەرمی گونجاو هەیە و پێویستی بە کات هەیە. ئەم سێ بابەتە یان ئەم سێ بنەمایە ئەگەر لە خۆراکێکا کۆبۆوە بەکتریا ئەگەر لەسەری بێت گەشەیەکی زۆر ئەکا و ئێمە کە کاتێک خواردن هەڵەگرین ئەبێت بە شێوەیەکی وا هەڵی بگرین لە هاویندا لە سەعاتێک زیاتر خۆراک دانەنین لە لەسەر کەوانتەر لە زستانیشا دوو سەعات بۆچی ئەڵێین سەعاتێ وتمان کات پێویستە بۆی چی بکا بەکتریا گەشە بکا ئەم سەعاتە وا لە میکرۆبەکە ئەکات جارێک گەشە نەکا بەڵام لە سەعات تێپەڕی بەکتریا کێشەیەکی هەیە یان تەبیعەتێکی هەیە زۆربوونەکەی بە چ شێوەیەکە بە شێوەی دوو هێندەیە یان ئەگەر بەکتریایەک بێ کاتێک کە پلەی گەرمی گونجاو بێ خۆراکەی گونجاو بێ بە بە چەند ئەوەنە ئەبێ بە دوو ئەگەر دە بێت ئەبێ بە 20 20 بێ بەچ بەو شێوەیە کەواتە زۆربوونی ئەم بەکتریایانە بە شێوەیەکی خێرا وا ئەکا ڕێژەیەکی زۆر دروست بێت تەبەن هەندێک بەکتریاشمان هەیە بەڕاستەکەی جگە لە زۆربوون تووشی ژەهراوی بوونمانەکە هەندێک بەکتریامان هەیە تەبیعەتەکەی چۆنە لە کاتی گەشە و زۆربوونە ژەهر ئەڕێژێت یانی تەبیعەتەکەی وایە لە کاتی زۆربوونا کە ژەهر ئەڕێژێت ئەیکاتە ناوە خواراکەوە کە ئێوکو بەکتریامان هەیە بۆ نمونە Staphylococcus aureus یان Clostridium ئەمانە چەند جۆرێکی مەترسیدارن بەڕاستەکەی کە ئەو ژەهرە ئەڕێژێت ئەو toxin ە کە ئێمە خۆراکەکە خۆین تووشی ژەهرایی بوونە بین یان ئەگەر ژەهرەکەشی نەبێت ئەو بەکتریایە ڕێژەکەی ئەونە زۆر ئەبێت کە ئێمە ئەو خۆراکە ئەخۆین تووشی ژەهراوی بوون ئەبین بە خۆراک. بێگومان. کاک دکتۆر بێگومان خۆراک بە کۆمەڵێک پرۆسەیا تێپەڕێ هەتاوەکو یەتە سەر سفرە و خوانەکەو تۆ ئەیخۆی جا یەکێک لەو پرۆسانە هەڵگرتنیەتی ئایا هەڵگرتنی لە عەلاگەیا و لە لەو دەفرەی کە تۆ تیا هەڵەگیرێی تا چەندێک کاریگەری لەسەر مانەوە و سەلامەتی ئەو خۆراکە هەیە کە تۆ ئەیهێنیت ئیتر هەر جۆرێک بێت. سەبارەت بەوەی کە بابەتێکمان هەیە لە سەلامەتی خۆراکە پێوترێ سلسلە یا زنجیرەی پەخشی خۆراک تەبان کە باسی سەلامەتی خۆراکین لە خۆراکە هەر لەو شوێنەوەی کە جوتیارێک کێڵگەیەکی کشتتوکاڵی هەیە یان کێڵگەیەکی پەلەوەری هەیە هەتا ئەگاتە ئەو کەسەی کە لەسەر مێزێک بەکاری هێنێ ئەمە هەمووی بەرپرسیارێتیە بەڕاستەکەی بۆ نمونە جوتیارێک کاتێک کە بە میسال بهێنینەوە کێڵگەیەکی ئاژەڵی هەیە بۆ بەرهەمێنانی شیر تەبعەن یەکەم بێ سەلامەتی خۆراک لە کوێ بێ ئەبێ ئەو کەسە هیچ جاری وا هەیە ئەو بەرهەمە شیرە کە بەرهەمە هێنرێت لەو کێڵگەیە شیرەکە خۆی پاکە بەڵام ئەو کەسەی کە ئاژەڵەکە ئەدۆشێت خۆی هەڵگری میکرۆبێکە کەواتە ئەو کاتە خۆراکە پیسەکە جاری وا هەیە ئەو دەفرەی کە شیرەکەی تێ ئەکرێ و ئەدۆشێت ئەو مانگە ئەو بڵێن ئەو ئاژەڵە ئەدۆشی دەفرەکە خۆی پیسە باشە کەواتە لەو شوێنانەوە پیسبوونی خۆراک ڕوئەیات جگە لەوە ئەگەر لەو فلتەرە دەرچێت لەو بڵێن لەو زنجیرەی لەو سلسلەیە ئەمجا کاتی گواستنەوەیەتی بۆ ناو مارکێتەکان لەم کاتە ئەبێ لەناو مارکێتەکانە بەڕاستەکەی زۆر گرنگی بە سەلامەتی خۆراک بیرێت لە پلەیەکی گەرمی گونجاوە هەڵبگیرێت و جگە لەوە پاش مارکێت کە تۆ چی لە مارکێت ئەو شتانە کڕی یان ئەو خۆراکانە ئەیەتە سەر مێزەکەت بڵێن خانمان یان خاوەن چێشتخانەکان ئەمانیش ئەرکێکی زۆریان لەسەرە کەوا بکەن ئەو میکرۆبە نەبێتە هۆی ئەوەی تووشی ژەهراوی بوون بە خۆراکمان بکا یا تووشی نەخۆشیێکمان بکا بە خۆراکەوە لەبەرئەوە بە هەموو step ەکان step ی هەر لەو شوێنەوەی کە بەرهەمی خۆراکەیە ئا ئاژەڵیە یان ڕوەکیە وە شێوەی گواستنەوەی بۆ نمونە شێوەی گواستنەوەکەی تۆ بابەتێکت هەیە زوو خراپە بێت وەکو چی وەکو گۆشت وەکو شیرەمەنی وەکو هێلکە ئەمانە پێویستە بە چی بگوازرێتەوە لە کێڵگەکەوە بۆ ناو مارکێتەکە یان بۆ کارگەکە پێویستە بە شێوەی ئەو ئامێرانە بن یان ئەو ئۆتۆمبیلانە بن کە بەڕادە بەڕاستەکەی بۆچی بۆی ئێمە پلەی گەرمەکەی لە چەنە بهێڵینەوە لە چوار و خوار چوارەوە وەک وتمان ئێمە پلەیەکمان هەیە پێوتێ ئەو پێنج بۆ 60 ئەم پلەیە پێوتێ ناوچەی مەترسیدار. ناوچەی مەترسیدار چییە؟ لە وتمان لە پێنج پلەی سەدیەوە تا 60 پلەی سەدیە. ئەم ناوچەی مەترسیدارە ئەو ناوچەیە کە بەکتریا حەزی لێیەتی. حەزی لێیەتی و زوو گەشە ئەکا. بەڵام خۆراکێک بەدەر بوو لەو ناوچەیە بۆ نمونە لە خوار چوارەوە. لە خوار پێنجەوە دامانە ئەو خۆراکە یا لە سەروو شەستەوە گەرممان کردەوە ئەو میکرۆبە یا لە ناو ئەچێت یان گەشەی ئەوەستێ. لەبەرئەوە ئەو مەسافەیە لە هەر لە ماڵەوە بێت، لە کارگە بێت، لە مارکێت بێت، ئێمە پێویستە ئاگاداری ئەو پلە گەرمییە بین کە وتمان پێوترێ ناوچەی مەترسیدار کە بریتییە لە پێنج پلەی سەدی هەتا 60 پلەی سەدی. ئەبێت کەمترین کات لەو بەینا بێت خۆراک دابنێیت. ئیتر هەڵی ئەگری هەر چۆنێکە ئەبێ حەلێکی بۆ بدۆزیتەوە بە باشە کاک دکتۆر مادەم باست لە بەفرگر کرد و پلەی گەرمی گونجاو کرد ئێمە بێگومان خواردنی جیاوازمان هەیە هەندێک لەمان هەیە سەوزەواتە هەندێک جۆرمان هەیە خواردنی خاوە هەندێکمان هەیە خواردنی ئامادە کراوە کە لە ناو بەفرگرا هەڵێگرین تا چەندێک گرنگە هەمویان بۆ نمونە دابەش بکرێن بۆ نمونە هەندێک جار دەوترێت ئەبێ سەوزە لە بەشی خوارەوەی بەفرگرا بێ نەک لە بەشی سەرەوە داینێ توز و خراپ بێ ئەمە ئەم ڕێنمایە تا چەندێک گرنگە؟ بەڵێ تەبعەن ئەو بابەتەی بەڕێزت کە پێوتێ هەڵگرتنی خۆراک لە ناو بەفرگرا یان ساردکەرەوە دوو بەشمان هەیە بەفرگرمان هەیە فرێزەرە ساردکەرەوەش ئەوەیە کە ناو سەلاجەکەیە تەبعەن هەر بابەتێک بیخەیتە ساردکەرەوە ئەبێت لە دەفرێکی داخراوە بێت ئەمە یەکێکە لە خاڵە گرنگەکان دووهەم باشتر وایە تەبعەن چەند ڕەفەیەکی تایە بەفر هەڵگر لەگەڵ ساردکەرەوە لە ساردکەرەوەکانە یانی سەلاجە ڕەفەی سەرەوە یان بەشی سەرەوە ئەبێت دابنرێت بۆ خواردنی ئامادەکراو بۆ خواردن یعنی بۆ نمونە ئەو کە ماڵە قاپێک برنجیان داناوە لیان ماوەتەوە ئەبێ بخێتە بەشی سەرەوە یان شفتەیەکە دروست کراوە و چەند دانەیەکی لێ ماوەتەوە ئەبێ بیخەینە سەرەوە و داپۆشراویش بێ ئەمە کاتە بەشی سەرەوە بۆ چ بەش بۆ چییە بۆ خواردنی ئامادە بۆ خواردن ئەمە یەکەم دوای ژێر ئەوە ئەبێت ئەو بابەتان دابن کە شیرەمەنین وەکو پەنیر شیر ماست ئەمانەش هەمووتمان ئەگەر معەلەب نەبوو ینی نەپێچرا بۆ پێویستە بۆ نە قاپی ماستت هەیە بە هیچ شێوەیەک تەندروست نییە تۆ ئەم قاپە ماستە بە کراوەیی لە ناو سەلاجەکە دابنێی. ڕاستە ئێمە ئەڵێین لە ڕەفەی دووەما دایانێین لە stage ی دووەما بەڵام ئەبێ داپۆشراو بێت. ئەمە کەواتە وتمان یەکەم بەشی ئامە خۆراکی ئامادە بۆ خواردن، بەشی دووەم وتمان ماست و پەنیر و شیرەمەنیەکان، دوای ئەوە ئەو بابەتە گۆشتیانەیە بڵێن گۆشتی ماسیە یان گۆشتی ئاژەڵە یان گۆشتی باڵندەیە، مریشکە، ئەمانە لە ڕەفەی ژێرەوە دائەنرێت، بۆچی؟ تەبعەن ئێمە چۆن لەوانەیە پرسیارێ بکرێت گۆشت بۆچی لە ساردکەرەوە دانێن؟ جارێ ئێمە ئەمانەیە بتوێتەوە، وا نییە؟ ئەمانەیە بتوێتەوە ئەبێ لەو ڕەفەیە دایبنێن کە لە ژێر هەموویانەوەیە خوارێ خوارێ، بۆچی؟ کاتێک ئەم خواردنەیە ئەم گۆشتە لە فرێزەرەکەوە یان لە بەفرگرەکەوە ئەمانەوە بیتوێنینەوە کە چەند ڕێگەیەکی تەندروست هەبێت پەیڕەوی بکەین ئەبێ بێینە ڕەفەی خواری خوارەوە بۆی ئەگەر توایەوە ئەگەر بڵین ئاوێکی لێ دەرچوو نەچێتە سەر ئەو سەوزە یان ئەو میوەیە تەمەن یان ئەو ماستە یان ئەو خۆراکی کە دانرا بۆ خواردن ئەخیر شوێن چییە؟ ئەو شوێنەیە کە دائەنرێت بۆ کە لە بنی بنەوەیە بۆ سەوزە و میوە ئەمانیش هەموومان ئەزانین کە بڵین ئەو ساتکەرەوانە چەکمەجێکی هەیە دەریهێنیت میوە و سەوزەکەی تێ ئەکەیت و بە پاکی و دایئەخەیتەوە. هەر لەسەر سەوزە و میوە لە وەرزی هاویندا زۆرێ لەو نەخۆشیانە بەهۆی سەوزە بە تایبەتی تر بڵاوە بێتەوە گرنگترین ڕێنمایەک چییە بۆ هەڵگرتنی سەوزە بۆ پاک ڕاگرتنی بۆی کە دوور بێ لە هەموو بەکتریا یا هەر شتێکە تووشی نەخۆشیمان بکات؟ بەڵێ سەبارەت بە سەوزە و میوەکان پێش هەموو شتێک ئێمە ئەبێ سەرچاوەی کە لێی ئەکڕین دڵنیا بین لێی بۆی بزانین ئایا بە چ ئاوێک ئاوی ناوە بەڕاستی بە ئاوی زێرا بەیان بە ئاوی پاکە ئەگەر ئەمەمان کرد پاشان ینە سەر step و مەرحەلەی دووەم کە چییە کە ئیبینەوە ماڵەوە ئەگەر بمانێت تەمەن ئەگەر بمانێت زۆر بمێنێتەوە ئەبێ بیشۆینەوە جوان هەموو ئەو خۆڵ و پیسیەی لێکەینەوە چەند ئاوێکی بڕێژین ئەگەر ویستمان ئەو ڕۆژە بەکاری نەهێنین ئەبێ دایبنێین تا وشکە بێتەوە. لەسەر پاککردنەوە زۆر جار بە چی بشون و زۆر جار زای و کۆمەڵێ شتی تیکە بەکار. بەڵێ خۆی من لە چاوپێکەوتنیش تریشا زۆر باسی ئەم بابەتەمان کردووە بڵێین لە کەناڵەکانی تر و یان لە سیمینارەکان و شوێنانی ترا تۆ بە دوو مەبەست ئەتوانی ئەو مادەیە دیاری کەی ئەگەر کاتەکەی کاتێکە لە هاوینایە و مەترسی ئەوە هەیە بۆ من نەخۆشیەکی زۆر بڵاوە و کێشە بۆ مرۆڤ دروستەکە ئەبێ مادەی کیمیایی بەکار بێنین وەکو چی وەکوانی کە کلۆریان تایە وەکو تایت و فاست ئەمە یەک یان جاری وا پەرمەنگەناتی پۆتاسیۆم بەکارێنین ئەمە بۆچی ئەمە بەکارێنین وتمان لە سەردەمێکا یان لە کاتێکا نەخۆشیەک بڵاو بێت سەوزە قەدەغە کرابێت لە مەتعەمەکانا میوە قەدەغە کرابێت تۆ مەجبوری ئەم مادە کیمیانە بەکار بەڵام ئەگەر ئەو نەخۆشیانە بڵاو نەبن لەو وەرزە یان لەو وڵاتە تۆ ئەتوانی چی بکەی بۆ نمونە. بە ئاوێکی جوان بیشۆیتەوە دایبنێی وشک بێتەوە ئەگەر حەزی حەزیشت کرد یانی بۆ ئەوەی تۆ هەر دڵنیابیتەوە لێ ئەتوانی سرکە یان خوێ بەکار بێنیت هەنێک لە میکرۆبەکان کەمەکاتەوە یان لە ناویان ئەبات بەڵام هەمووی لە ناو نابات چون ئێمە ئەبێ ئاگاداری ئەو بین هەنێک کرمۆکە هەیە یان هەنێک هێلکەی کرم هەیە نە بە خوێ لە ناوەچێ نە بە فاست لە ناوەچێ نە بە ئیلا بە گەرمی لە ناوەچێ لەبەرەوە خۆ تۆ تۆش ناکرێت سەوزە گەرم کەیت و بیخەیتە سەر ئاگر لەبەرەوە باشترین ڕێگە ئەوەیە تۆ بە باشی سەوزە بشۆیتەوە سەرچاوەکەی بزانین لە کوێوەیە و ئەگەر ویستت ئەو ڕۆژە بەکاری نهێنی ئەبێت تەڕی پێوە نەبێ چون سەوزە کە شۆردمانەوە خستمانە کیسە و خستمانە ناو ساردکەرەوەشەوە ماوەکی کەمە تەمەنەکەی ئەبێ وشک بێتەوە بۆی ئەو تەڕیە تێکی نەیات و دایبنێن وەکو وتم مادە کیمیایەکانیش ئەتوانی بەکار بێنی بەڵام لە کاتێکا ئەگەر نەخۆشیەک بڵاو بێت وەکو ئیستا بۆ نمونە ئمساڵ نەخۆشی کی جگەر بڵاو بوو ئەم نەخۆش کرمی جگەرە بە کوزەڵۆ لە ڕێگەی خواردنی کوزەڵۆ توشمانە بوو بەڕاستیەکەی یعنی تۆ لەم کاتانە تۆ ئیجباریت مادەی کیمیایی بەکاربێنی وەکو وتمان جارێ مادە کیمیاکەش هێلکەی ئەو مشەخۆرە لەناو نابا بەڕاستەکەی بەڵام ئەگەر هیچ نەخۆشێک لە ئارا نەبێت ئەتوانیت ئاوێکی زۆر بەکاربێنی بۆ شتنەوەی لەگەڵ خوێ و سرکە یەکیان بەکاربێنیت و بەو شێوەیە و محاولەش بکەین قەت ئێمە لە دەرەوە ئەمە هەموو جارە ئێمە ڕێنمایی بەڕاستی هاوڵاتیانەکەین باشتر وایە لە چێشتخانەکانە سەوزە و میوە بەس میوە نا بڵێن سەوزە بەکار نەهێنین بۆچی لەوە چێت ینی ئێمە کەم تەرخەمێکی پێوە بێ کەم تەرخەمێکی ئێمە سەردانی چێشتخانەکانەکەین جاری وا هەیە باش ناشۆرێتەوە یان ئەو ئاوەی کە بەکارە هێنرێ بۆ شۆردنەوەکەی خۆی لە خۆی ئاوەکە پیسە بەڕاستەکەی ئێمە چوینەتە شوێنی واوە سەیری تەنکیەکەیمان کردووە سەری تەنکی سەربانەکەی سەرەکەی ڕۆشت یعنی پێوە نەبووە جارێ باڵندەی تیا بووە یان خۆڵی تێچووە یان شتی پیسی تێچووە بەڕاستی کەواتە جاری وایە تۆ سەوزەکەت یان میوەکەت یان ئەو گۆشتەی کە هەتە پاکە بەڵام ئەو ئاوەی کە بەکاری هێنی پیسە بەڕاستەکەی. باشە کاکتۆر چەندێک ئەو خواردنانی کە هەمانە ئەتوانرێ لە سەلاجە بهێڵرێتەوە؟ سەبارەت بە هێشتنەوەی خۆراک بڵێن ئەو خۆراکانی کە ماوەن ئەمێنەوە لە ماڵەوە بەکاریهێنین ئێمە لە چێشتخانەکانە ڕێنمایان کردوون ڕێنماییان ئەەکەین بە هیچ شێوەیەک خواردنی ماوە بەکار نەهێنرێتەوە لە چێشتخانەوە قەدەغەیە وەکو خواردنێک کە بمێنێتەوە و بەکاری بێنێتەوە بۆ جاری دووەم ئەمە لە چێشتخانەکانە قەدەغەیە بەڕاستەکەی کاتی بۆ دیاری نەکراوە بەڵام لە ماڵەوە جاری وایە تۆ خواردنێک دروست دەکەی خانمان خواردنێک دروست دەکەن بەشێکی ئەمێنێتەوە بەڵێ ئەتوانین ئەم خواردنانە هەڵگرین وەکو وتم لە چ بەشێکا لە ناو ساردکەرەوەکە وتمان لە بەشی سەری سەرەوە دانین و داپۆشراو بێت و باشتریش وایە ئێمە کە ئەو خواردنانە تەبان گەرمەوە نییە خواردنەکە بێت دایبنین بۆ ماوەی چەند دەقەیەک تا سارد دەبێتەوە کە سارد بۆ دایپۆشین لە دەفری داخراوە و بیهێڵینەوە پرسیارەکەی بەڕێز دەوێت چەند بیهێڵینەوە ئێمە ئەتوانین ڕۆژێک بۆ دوو ڕۆژ خواردن بهێڵینەوە هەرچەند سەرچاوەکان هەنێکیان ئەڵێن سێ بۆ چوار ڕۆژ بەڵام باشتر وایە ڕۆژێ بۆ دوو ڕۆژ بێت و و بە کە بەکاریشمان هێنایەوە یەک جار بەکاری بێنینەوە و کە وەیەک جاریش بەکارمان هێنا کە گەرممان کردەوە پلەی گەرمەکەی ئەبێ بچێتە سەروو 60 بۆچی 60 ئەڵێن لەبەرەوەی ئێمە باسی پێشتر باسی چیمان کرد لە سەرتاوە باسی ئەو پلەیەمان کرد کوتمان لە پێنجەوە بۆ 60 مەترسیدارە کەواتە خۆراک ئەبێ یا لە خوار پێنجەوە لە ساردکەرەوە دایبنیت یان لە سەروو شەستەوە گەرمی کەیتەوە بەڕاستێک. ئەی بۆ هێشتنەوەی سەوزە و میوە و شیرەمەنیەکان؟ ئەوانیش یانی ئەتوانی تەبەن سەوزە و میوەش توانی چەند ڕۆژێکی زۆر پێنج ڕۆژ چوار ڕۆژ دایبنی ئاساییە بەڵام شیرەمەنیش هەر ئەتوانی یانی بیهێڵیتەوە بەڵام ئەگەر هەڵت بچڕی بۆ نمونە تۆ پەنیرێک هەڵەبچڕی یان شیرێک هەڵەبچڕی باشتر وایە بە شێوەیەکی وا دایبخەیت کە ئۆکسجینی بۆ نەچێ یان هەوای بۆ نەچێ بۆی پیس نەبێت و زوو خراپ نەبێت. بەس زۆر جاریش لەسەر شیرەکان نووسراوە کە دوای هەڵچڕینی دوو ڕۆژ بۆت هەیە بیخۆیتەوە بەڵێ یانی ئەمە بەڵێ زۆر جار ئەو ڕێنمایانەش دراوە. بەڵێ خۆی هەر لێی نووسراوە زۆربەی ئەوانەی کە موعەلەبن ئەگەر باسی موعەلەبات کەین بەڵێ. ئەڵێ گەر هەڵبچڕی لە ماوەی ئەونە ڕۆژا بیخۆ بۆ نمونە هەیە ئەڵێ پێنج ڕۆژ هەیە ئەڵێ دوو ڕۆژ بۆچی لەبەرئەوەی چەند شتێک کاریگەری لەسەر ئەکا یەکێکیان لەوانە هەوایە هەوا کە هەموومان ئەزانین پێکهاتەیەک لە پێکهاتەکانی ئۆکسجینە، ئۆکسجین بەر هەر بابەتێکی خۆراکی بکەوێت خراپی ئەکا. ئەمە یەک. دوو، لەوانەیە ئەو شیرە یان ئەو بابەتە کە هەڵی ئەپچڕی یان ئەو پەنیرە ئەگەر هەوا بەری کەوێت و لە دەرەوە دایبنێی میکرۆب تێی بچێت و لەبەرەوە تووشی کێشەمان ئەکا. بەڵێ کاک دکتۆر لە هەموو کاتێکدا نەگەر وەرزی هاوین یەکێک لەو هەڵە باوە لەوانەیە ئەوە بێ سەبارەت بە گۆشت، گۆشتێکی بەستوو دەهێنین لە چێشتخانەکە دای ئەنێین تا بەر ئەبێت و خوێناوێکی زۆر ئەیاتەوە، شێوازی تەندروست کامەیە بۆ بەردبوونی گۆشت کاتێک کە بەستوویەتی؟ ئێمە لە کە گۆشت دەرەکەین لە بەفرگرەوە ئەیهێنین بەکاری بێنین باشتر وایە پێش ئەوەی بیخەینە بەفرگرەوە بیکەین بەو چەند بەشەوەی کە خۆمان بەکارێنین تۆ سێ کیلۆ گۆشت ئەکڕیت جا گۆشتەکە هی ماسی بێ هی هەر بابەتێ بێ باڵندە بێ یان ئاژەڵ بێ ئەبێ بیکەی بە چەند بەشێکەوە کە خۆت چەنی بەکارێنی بەڕاستەکەی ئەمە زۆر گرنگە کەواتە بەشکردنی خۆرە گۆشت پێشێ بخیتە بەفرگرە ئەمە گرنگ شتێک لە خاڵەکان خاڵێکی ترەوەیە کە بمانێ بەکاری بێنین لە بەفرکرد دەری بێنین تەندروستترین ڕێگە ئەوەیە ئێمە بیخەینە ناو ساردکەرەوە یانی بێینە ناو سەلاجەکەوە. وتمان لە چ ڕەفەیەکا دایبنێین لە ڕەفەی خواری خوارەوە ئەویش لە دەفرێکی داخراوە تا سا یانی بڵێین تا ئەتوێتەوە ئەمە ڕێگە تەندروستەکەیە. لەوانەیە کاتی زیاتری بێ بەڵام ئەوە تەندروستترە. بەڵێ بەڵێ یانی تۆ بەنیا. حسابی ئەوە بکرێت یانی تۆ کەسەکە خانمەکە میوانی هەیە زووتر ئەمە بکات یانی. بەڵێ بەڵێ تۆ بێ حسابی ئەوە بکەی بۆ نمونە بەیانی میوانت هەیە ڕاستە. باسی میوانی ناوەخت ناکەین بەڕاستەکەی ڕاستە. بەڵام تۆ میوانێکت هەیە بەیانی ئەڵێ یەم بۆ ئەوێ بۆ ماڵەوە تۆ ئەتوانی شەوەکەی دەری بێنیت و بیخەیتە تەبعەن کە ئەڵێین بتوێتەوە خۆ ئەوە نییە بڵێن وەکو کە کڕیبێتمان وەکو ئەوەی لێبێت ئەوەنە گەرم ببێت و ئەوەنە بتوێتەوە هەر ئەوەنە تۆزێ لە سهۆڵەکەی توایەوە ئیتر ئاسانە بۆ لێنان کەواتە خستنە ناو سەلاجەوە ئەمە یەکە لە ڕێگە تەندروستەکان ڕێگەی دووەم ئەوەیە تۆ بیخەیتە ژێر ئاوێکی ڕۆشتووە بۆ نمونە لە لەسەر مەخسەلەکەت ئەیخەیتە ژێر ئاوێکی ڕۆشتوو نابێ ئاوەکە وەستاو بێ بۆ ماوەی دوو بۆ سێ سەعات نابێ لە چوار سەعات زیاتر بێ ئەیخەینە ژێر ئاوێکی ڕۆشتووی ساردەوە ئەمە ڕێگەی تەندروستی دووەمە ڕێگەی تەندروستی سێهەم بریتیە لەوەی لە مایکرۆیڤا بیتوێینەوە ئەمەش ڕێگەکە بەڵام بەداخەوە ئێمە چەند جار هاوڵاتیانمان بینیوە یان لە چێشتخانەکان گۆشتی بەستوو ئەهێنن لەسەر سنگەکە دایانێن یان لە مەتبەخا دایانێن چەند سەعات بەجێ هێڵن و دوایی لێی ئەنێن ئەمە مەترسی هەیە لەوەی ئەگەر میکرۆبی تیا بوو میکرۆبەکە گەشە بکات بە ڕێژەیەکی زۆر کە ئەمەش تووشی ژەهرای بوون بە خۆراکمان ئەکات بەڕاستێک. کاک دکتۆر کاتمان نەما بەس ئەو پرسیارە بکەم زۆر جار ئێمە ئەڵێن وا ئەوڵا لەبەرەوەی کە تامی تێک نەچووە بۆنی نایە خواردنەکە و ئیتر کێشەی نییە با ئەو ڕێنماییانەش جێبەجێ نەکرابێ ئەمە ڕێگایەکی دروستە هاوڵاتیان بیگرنە بەر؟ نا لەبەرەوەی تۆ جاری وا هەیە ئەوە کێشەمان کێشەی تەندروستیمان بۆ دروست دەکات و لە بەهای خۆراکەش کەم ئەکاتەوە بەڕاستەکەی. کاتە ئەوە ئاگاداری بن. بەڵێ دەبێ زۆر ئاگاداریشی بن بەڵێ. دەست خۆش. زۆر زۆر سپاس دەکەین بەڕێز دکتۆر کامەران قەرەداخی پسپۆڕی سەلامەتی خۆراک یاخوا بەخێر بێی سپاس بۆ. سپاس بۆ بەڕێزتان. بەخێر بێی سپاس بۆ زانیاریەکانت.